ئێمە ڕۆژانە کێشە و گرفتەکانی ژینگە دێتە بەرچاومان، چونکە ژینگە ئەو شوێنەیە کە خۆمانی تیا ئەژین. کێشەکانی ئاو، کێشەی خۆڵبارین، کێشەی بەرهەمێنانی بە تایبەتی نەوت و غاز کە دیارە هەموومان ئەزانین حکومەتی عێراق و حکومەتی هەرێمی کوردستانیش ئەوەنەی تەرکیزیان لەسەر زیادکردنی بەرهەمێنانە و زیادکردنی داهاتە ئەوەنە تەرکیزیان لەسەر پاراستنی ژینگە نییە، ئەوەنە تەرخان ناکەن بۆ مەسەلەی ژینگە. گرفتی گەورەمان مەسەلەی ئاوە، بەکارهێنانەوەی ئاوی کوردستان تا ئێستا چارەسەرێکی گونجاوی نییە، مەسەلەی پیسبوونی ئاووهەوایە و هەروەها خۆڵ و خاشاکە. بۆیە داواکارم لە بەڕێزتان ئێمە ئەمڕۆ گفتوگۆیەکی کراوە کەین بۆ ئەوەی کە بتوانین بە کۆمەڵێک ڕاسپاردە دەربچین بۆی کە ئەم ڕاسپاردانە بگەینە شوێنی خۆی و و کاری لەسەر بکەین. بەو پرسیارە گشتیە دەست پێکەم ئەو کێشانی کە باسمان کرد چی بکرێت بۆ چارەسەری؟ چونکە دیارە هەموومان کێشەکان ئەزانین یانی ئێمە با لە چارەسەرەوە دەست پێ بکەین چی بکرێت بۆ چارەسەری کێشەی ئاو بۆ چارەسەرکردنی پیسبوونی ئاو هەوا بۆ چارەسەرکردنی مەسەلەی پاشەڕۆ و مەسەلەی ئاوی سەر لە نوێ بەکارهێنانەوەی ئاوی پاشەڕۆکان بڵێین. سپاستان ئەکەم هەموو لایەکتان بەخێر بێن. بۆیە حەزم کرد وەکو پلاندانان و بەدواداچوونی پارێزگای سلێمانی دەست بەوە بکەم کە ئەم کێشانەی بەڕێزت باسیەکەی ئێمە وەکو پلاندانان لە پارێزگا لە ساڵانی 2011 وە کارمان بۆ کردووە بۆ چارەسەری ئاوی قورس ئەوە پڕۆژە بووە و دراوە بە کۆمپانیایەکی بیانی و ئیشی لەسەر کا و چۆتە ئەنجومەنی وەزیران و گەشتۆتە ئەوەی کە ئیش بکات بەڵام قەیرانی دارایی و 2014 بەسەرا هات ئەو پڕۆژەیە زیاتر زانیاری کە هەبێ لەسەری کاک سەربەستی بەڕێوەبەری ئاوی سلێمانیە کە بە وەکالەتیش بەڕێوەبەری ئاوەڕۆی سلێمانیە و ئەو بابەتە لە ئەنجومەنی وەزیرانە و ئێستا من ئەنجامەکەی نازانم بەڵام وەکو ئەوەی ئیشی بۆ کرابێ بەڵێ کاری بۆ کراوە. سەبارەت بەوەی کە بۆ ینی زیادکردنی سەوزایی کە ئەمە دەورێکی زۆر زۆر گرنگی هەیە بۆ پاراستنی ژینگەی سلێمانی ئێمە لە ساڵی 2010 ەوە نووسراوان کرۆ بۆ شارەوانی سلێمانی ساڵانە نووسراومان دووبارە کردوێتەوە داوای پشتێنەی سەوزمان لێ کردوون پشتێنەی سەوز مەعنای چیمەن و گوڵ و ئەمانە نییە پشتێنەی سەوز مانای دروستکردنی هێکتارات و چەندەها دۆنم دارستانە کە لە چواردەوری شار بێ بۆ پاراستنی لەم وەزعەی کە ئێستا تیایەتی ئەمەی کە ئێمە باسی ئەکەین ساڵی 2010 وە باس ئەکەین یانی ئەمە دوای دوانزە ساڵ هیچی تیا نەکراوە هیچی نەکراوە بەڵێ بۆ ئەمە ئیشمان کرد لەسەرەوەی ئەو وەبەرهێنانەی کە پڕۆژەی وەبەرهێنانیان هەیە بە تایبەتی لە بڵین پشتیان پشتیان گۆیژەیە کە ئەو لەگەڵ پڕۆژەکانی خۆیان پشتی خۆیان هەموو سەوزکەن ئەخیر شت یامان بە داواکاری گشتی داواکاری گشتی ئیجباریان کا تا ئەم ساتە ئەنجامی نیە تەنها ئاسیاسێڵ نەبێت تۆزێک لەگەڵ پڕۆژەکەی خۆیان کە پڕۆژەی نیشتەجێبوون و بەڵێ چوار چوار وەبەرهێنن بڵێن فاروق و قەیوان و بەڵێ مەجموع ینی بەڵێ لەگەڵ ماس ئەم چوارە بە حساب ئەبێ ئیش لەسەرەوە بکەن تا ئێستا وازانم بەس کۆمپانیای فاروق گروپ تۆزێک بەڵێ وەلحاسڵ ئێمە ئەخیر شت وامان کرد لەبەرەوەی بابەتەکە پڕۆژەی ئێمە وەکو پلاندانان باچن لە پارێزگا ئێمە ئەخیر شت یامان بە داواکاری گشتی و دوای ئەوەش لیژنەیەک پێکهێنرا بە سەرۆکایەتی بەڕێز کاک ئاواتی قایمقام بۆ ئەوەی بۆ ڕوانینی دارەکان خۆمان پڕۆژەیەکمان کرد وتمان پلانێکمان دانا پلانی پلانی وزەی بەردەوام واتە بۆ خۆگونجاندن و خۆ ینی پاراستنی ژینگە ئەو پلانەمان ویستم کتێبێک بێنم بەڵام بەداخەوە پێنجشەممە لە دائیرە نەبووم و هیچ مەجال نەبوو ئەو کتێبی پلانە بێنم بۆتان لەو پلانەیە زۆر بەوردی باسی ئەو شتانە ئەکەین کە ئەبێ کەمترین بڵێین وزەی ئەحفوری بەکاربهێنرێ و زۆرترین وزەی نێوەبوو هینی ژینگە بەکاربهێنرێ لە ئاو و هەوا و با و ئەوانە. لەوە لێبووینەوە هاتینە سەر بابەتی ئەوەی کە ئێمە ئەو پلانەی کە دامانەوە هەموو لایەکمان پابەند کردووە کە ئیش لەسەرەوە بکا بەداخەوە لە ناو پڕۆژەکانە ئەوانەی وەبەرهێنان و هەموو دایرەکانیشمان ئاگادار کردووە هەر پڕۆژەیەکی تازە کشتوکاڵی بێ زراعی بێ هەر شتێک بێ ئەبێ لە سا 25 ی سەوزایی بێ ئەم سەوزاییەش مەعنای چیمەن دروستکردن نیە چونکە چیمەن هیچ ناکا بۆ ژینگە تەنها دارە کە ئەو ئۆکسجینەت بۆ زیاکا پلانەکەی ئێمەش لەبەر ئیلتیزامێکمان دروست کردووە بووین بە ئەندام لەگەڵ. شارەوانیەکانی ئەوروپا بۆ پاراستنی ژینگە و خۆگونجاندن لەگەڵ گۆڕانکاری لە کەش و هەوایە بۆ ئەوە ئیلتیزام هەیە ئەبێ 30% ئەو ئۆکسجینە کەم بکرێتەوە بێ پڕۆژەت هەبێ بۆ ئەوە پڕۆژەکانمان زۆر پڕۆژەی گرنگە چارەسەری ئاوەڕۆی خەستەخانەکانمان داناوە چاوەڕێی funding لە ئەوروپا کەس نایکا پڕۆژەمان هەیە بۆ بەهێزکردنی هەردوو بەنداوەکە بۆی کە بە بڕێکی کەم ئاو بتوانین دیسان لە وەرزی بەردانەوەی ئاوە کارەبای پێ دروستکەین ئەوەش دیسانەوە کەس نەهاتووە بەلایە و گلەیەکیشم هەیە لە ڕێکخراوە ژینگەیەکان ئەوەنەی ڕێکخراوە ژینگەیەکان بەدوای fund ا ئەگەرن بۆ ئەوی خۆیان بەردەوام بن هەمیان ژینگە نییە یعنی بۆ ژینگە ئیش ناکەن بۆ ئەوەی خۆیان بژێن ئیشەکەن ژینگە ڕاستە پێویستی بۆ fund ە بۆی خۆی بژێنێ بەڵام لەوە گرنگتر ئەوەیە کە ئەو حرسە نییە لە هاوڵاتی ئێمە بۆ ژینگەکەی دارێک بەلایان ڕوا ئەیشکێنێ بەس چاکی ناکاتەوە ئێمە داواکاریمان ئەوەیە ئێستاش لە شارەوانی زۆر پڕۆژە هەیە وەکو زانکۆی ئەمریکی من ئەمڕۆ بە بەردەمیان ڕۆشتوم بە بەردەمەکەی هەمووی داری کۆنە داری سنۆبەری کۆنە هەنێ داری هەیە وشک بووە مەفروزە شارەوانی فەرزی کا لەسەریان یان ئەو شوێنە وەبەرهێنان یان ئەو شوێنی ئەوەی کە وەکو شوێنێکی سیاحی دینی لێ هاتووە ئەو شێخەکەی کە لەسەر بەکرەجۆیە بە سوچەکەیە مەجموعەیە دار بەتەمان وردە وردە بیشکێن و هین بێ و دوایی یانی بیکەن بە جادە و ئەمانە ئەمانە هەمووی کێشەیە وەکو باخچەکان و وەکو شارەوانی هەوڵ بەن فەرزی کەن بەسەریانە یانی ئەو پڕۆژەیەکی باشی هەیە و وا ئەزانم داهاتێکی باشی هەیە قەیچێکە یانی بۆ خۆی بۆ جوانی خۆی بۆ پاکی بەردەمی خۆی بیکا بە دار زۆربەی ئەو شوێنانەی کە دارەکانی لاچووە و نەماوە یان لە مردنایە پێویستە یانی فەرز کرد بەسەریانە ساڵێک دانیشتین لەگەڵ دارستان و پاوانی سلێمانیا داوای shuttle مان لێکردن بۆیە تەعمیم بکەین بە سەیرانە ئەوەش نەتیجەی نیە داوامان کرد لە وەبەرهێنان کە پڕۆژەیەکی وەبەرهێنان بکرێت چەندین پڕۆژە ئیعلانی بۆ بکرێ بۆ سەوزکردنی پشتێنەی شار ئەڵێم نەک شوێنە چونکە باخێک لە گەڕەکێکە ئەوەنە دەوری نییە بۆ سەوزایی ڕاستە جوانیەکە جوانە بۆ شکڵی شارەکە جوانە بەڵام ئەوەی کە گرنگە دروستکردنی دارستانی گەورەیە بەداخەوە نیمانە ئەوەشی کە هەمان بووە وێران کراوە جگە لەمانە ئێمە ئەبێت هەوڵبەین هەوڵمان لەگەڵەوایە کە ئەم مۆلیدەکان هیچ نەبێ بکرێ بە شتێکی تر کە زۆر ژینگە پیس نەکا ئەوەش دیسانەوە پێویستی بە ئیقتسادێکی باش هەیە زۆر بەداخەوە ئێمە لە 2013 ەوە curve ەکە یەچێت خوارەوە یانی باری ئابووری زۆر بەرەو خوار هاتووە بۆیە پێویستی بە هەموو تاکێک هەیە بە تایبەتی ڕێکخراوە ژینگەیەکان کە ئیش لەسەر ئەو بابەتە بکەن و پێداگری بکەن و هەوڵەکانیان کە من ئەم شتە باسەکەم هەمیان ئەوە بێت لە ئیتیحادی ئەوروپی fund ێک هەیە پڕۆژەیان هەبێ بۆ ئەو fund ە بۆیە بێن لە ناو مەسەلەن سلێمانیا بیکەن چونکە کاتی خۆشی ئەوە هەر دەست پێشخەرەکەی ئێمە بووین و بۆنەی ئێمەشەوە هەولێر و دهۆکیش چووە ناو ئەو ئەو بڵێین میساقی شارەوانیەکان. من باسی ژینگە ئەکەم ژینگە ئاوە خاکە هەوایە ئێمە با پێش ئەوەی باسی خاک کەین و باسی پشێنەی سەوز ئەم قسە نووسراوەکەی تابان خان ڕاست دەکا بەس ئەوە پەیوەستە بە غابات و دارستانی پاوانی سلێمانی ئەو پشێنە سەوزە دروست کرا چەند کراویشە من هەر بۆ مێژووی شاری سلێمانی ئەڵم لە ساڵی حەفتایە ئەم پشتێنە سەوزە هەبووە ئێستا گەر لە لە بازیانەوە وەرە ئەو دارانە ڕوێنراوە و غاباتەکان هەیە و لە ئەگەر ئاوا بڕی بۆ دەباشان هەر هەیە ئاوا بڕی بۆ قەراخ هەر هەیە بەس ئەمە پێویست بوو یانی دارستان ئێمە چەند جار ئەم کۆبوونەوەمان کردووە و حزوری تابانخانیش ساڵی 2002 و 2012 تا 2008یش داوامان کرد دارستان و پاوان و زەراعامانە پشتێنە سەوزەکان زیاکەن سوڕەقەیدەکان وەرگرن لە بەلەدێ ماستەرپلانی سلێمانی تەسبیت کرێ بۆی ئەم شتانە بکرێ بۆ بۆ ئەوی بتوانێت پشتێنە سەوزە هەرچەنە زۆری کراوە ئەوی کە نەکراوە لە دوای ئەوە ئەمە کەوتۆتە سەر ئیفراز و جیاکردنەوە و ئەم شتانەوە پەیوەندی بە بەلەدێ ئەوی کە وەکو ئێمە باخچەکان باسیکەی من یەک شتەڵێم ئەو خوشکە بار ئاگادار بێ ئێمە لە شانزەی چواری من باسی هەواکەم یەکەم شتەوە ڕەخنەیەکی زۆر گەورەیە و حەزەکەم و تا من لە هەموو کەناڵێک شەباسی یەکەم لە شانزەی چواری 2018 من سیمینارێکم کردووە لە جامیعەی پۆلیتەکنیکیەکە بە حزوری هەموو ژینگەیەکان و هەموو مدیری ژینگە و مدیر و ئەمانە یەک شت داوارم کرد و ئێستاش هاوارەکەم هەمووتان لەم شارەیان بڕۆن یەک کیای دوو تەنیم پێ بڵێ دووکەڵ نەکا بۆ تا ئێستا ئیجرائات نەکراوە یعنی یەکێ لە کێشە ژینگەیەکانی شاری سلێمانی دووکەڵی ئۆتۆمبیلە یانی ئەوە نییە من باخکەم لە گەڕەکە من بە عەکسەوە کە باخی لە گەڕێکە یان ژینگەی ئەو گەڕەکە جوانەکەی بۆنی بە ئێستا ئێمە باخمان کردو لە گەڕەکانە کە ژماری باخەکانمان گەیشتۆتە 600 هەر گەڕەکە خۆیان ئەچن سەیران و سەفای تیاگەن ینی ژینگەیەکی جوانەیە تۆ دەرەجەی حەرارە لە ماڵ و لە بەلەکۆنەکەیا چلە ئەچیتە باخەکە بیستە 25 و سیە. لەبەرئەوە ئەمە تەئسیر بەس ئەو تەئسیرە جانبیە لە ساسەیی نیە کە تابان خان فەرمووی ڕاستە ئنجا ئەمە یەکێکە لەوانەی کە من حەزەکەم ئەمە باس کرێ یانی بۆ مرور و بەڕێوەبەرایەتی ژینگەی سلێمانی بەرپرسن یانی بۆ ئەم کیای کیای دووتەنیە کە هاتۆتە سلێمانی تا ئێستا ئەم دووکەڵە بنەبڕ نەکراوە یانی هەر یەک دوو دوو تەنی پێ بڵێ ئەمە ئەو دووەم هەرچی پاسە هەرچی ئەو لۆریانە هەرچی ئەو تەنکەرانەی کە ڕووەکەنە سلێمانی هیچی ڕەقەم سلێمانی نییە هەمووی دووکەڵەکە هەمووی دووکەڵەکە بەسەر ژینگەی ئەم شارەیە ئەگەر بێن ئێوە لە سەعا پێنجی ئێوارەیە من دوو ڕەقەمتان پێڵم سەعا پێنجی بەیانی لەگە پێنجی ئێوارە سەیری سلێمانی کە لە دەباشانەوە یەک دەفرە هینی ڕەشە کە ئەیبینی تێگەی کاکە ئەمە بێ پێویستە عیلاج کرێ ئێمە پێش ئەوەی باسی داڕوانگەین باسی ئەمە بکەین باشە باسی ژینگەی هەوایەکە بکەین دوای ئەوە باسی باسی خاک ئەکرێ ئێمە ئەوی توانیبمان ساڵانە بەپێی بەرنامە و پلانەکانی خۆمان وەکو باخچەکان هەموو ساڵێ 50 باخ لە شاری سلێمانیا کراوە 400 هەزار دارمان و خۆمان خزمەتی ئەکەین هەم هاوڵاتیشمان فێربوو یەکێک لەو شتانەی کە شانازیەکەین بە هاوڵاتیەوە ئەڵێین هاوڵاتی ڕێژەی سەوزاییمان کە گەشتۆتە 19 و لە دەیا چوار دوانزەی ئێمەین وەکو باخچەکان سێی هەواری شارە دووی غاباتە یەک و لە دەیاشتی هاوڵاتیە واتە هاوڵاتی ئێستا لە هەموو گەڕێک و لە هەموو کۆڵانێکە تێگی دار هەیە جاران ئێمە ساڵەکانی حەفتا و شەستەکان وانەی کە بیریان بێ لێرە لە تەمەنا بن لە کۆڵانێکە یەک دار هەبوو پاقلە فرۆشەکە و قاونە فرۆشەکە چۆ ژێرە و دارەق مناڵی ئەو گەڕەکامی کۆ بوو ئێستا هەموو بەردەگای ماڵێکە دارێ دوو دار هەیە هەنی بووە بە بە هینێ هەنی ئەگەر نەیکی پیان پیان ناخۆ خۆی خەفتەریقە بێتەوە لەبەر ئێمە ئەمەمان کردووە و تەشجیعی خەڵکمان کردووە کە ڕێژەی سەوزایی بە هاوڵاتی من زۆر لەسەری ناڕۆم باسی پێشینەکەەوە ئەو باسی کردەوە کاگاکۆ خۆی قساکە من باسی یەک شتیکاکە من مانگی دوو مانگی سێ مانگی چوار مانگی پێنج یانی هەمووی لە یەک یەکەکانە هەموویم هەیە بە دۆکیومێنت چوومەتە ژێر پردەکەی قلیاسان لە مانگی دووە تاقی ئینتاجی ئەو ئاوە ئەو ئاوەی کە لە سەرچنارەوە زیایە و لە دۆڵە ڕووتەوەیە لە 10,000 مەتر مکعب لە سەعاتێکە ئاوا ڕوا ئەم ئاوەڕا چێتە چێ چێتە دەربەنخان و قینەوە لە مانگی سێ هاتی ئاخر ڕەقەمتان بەمێ کە من لەگەڵ بی ئێم سیا قسەم کرد وتم تەسویری کە ئەمە تاقی ئینتاجەکەیە ئەمە 2000 2000 مەتر مکعبە لە سعاتێکە ئیمڕۆ کە 21 مانگە کە دوو مانگە لە بەهاراین وشک بووە یعنی یەک قەترە ئاو نییە لەوینە باش ئێمە بۆ سدودی تورابینە کابرایەک هات بۆ لای من وتی دوو تەن هینە دوو ملیۆن مەتر مکعب گڵم هەیە ئی پرۆژەیە کاکە فەرموو شوێنم بەنێ من ئەچکەم سدودی سدودی تورابی ئەکەم تێگەی سدودی تورابی ئەکەم بۆ ئەوەی کە ئەو ئاوە خەزنە کۆ بێتەوە هەم ئیسفادەکانی چیە هەم لە ڕووی ژینگەوە هەم لە ڕووی سیاحەوە هەم لە ڕووی ئاوە خەزنەی کە ئاوی ژێر زەوی باڵانسێ دروست دەکا بەس بەڕاستی کەس بە قسەی کەس ناکە ینی ئەمە پلانی ئێمە نییە پلانی من وەکو باخچەکانەوە سەردار بڕوێنم و ئاوی بەم و بەخوا دەسەڵاتم نییە کابرایە پاقلە فرۆش و یا ئاو فرۆش و بڵێم وەرە لە پارکەکە ئاو بفرۆشە بەیانی یەن محاسبە ئەڵێ تۆ دەسەڵاتی نییەوە بکەی یعنی بەڕاستی من گەراجەکان خۆمە چم بیتاقا بڕم کە یەن بەکرێ بە لە دێ کۆشکەکانیش لەبەرئەوە ئەمە بەڕاستی زۆر باس کراوە من ئەمێ ئەمە زیاتر مناقەشە لەسەر ئەمانە بکرێ بەڕاستی ئێمە ئێستا لەسەر ژینگە قسە ئەکەین من قسە لەسەر ئەوانی کە ناکەم و سپاستان ئەکەم با کاتتان لێ نەبرم با با قوربان. من کۆمەڵێ مەوزوع باس ئەکەم یەک دوانێکیان تەکمیلەی قسەکانی جەنابی تابان خانە چونکە ئەو بەڕێوەبەری پلاندانان بوو بەیەکەوە هاوزەمیلین فەترەیە زۆر لە محافەزە بەیەکەوە بووین ئێستاش هەر بە بەڕێوەبەری خۆمی دائەنێم قوربان. ئەوەی کە من بە باشی ئەزانم ڕاگەیاندن زۆر دەوری هەیە لە وشیارکردنەوەی تاکەکانی کۆمەڵگا. یەک نموونەی زۆر سادەتان بۆ یەنمەوە، ئەمساڵ نا، پار پاییز لەگەڵ مەسوولی بەشی دارستانی خۆمان، کوڕێکە، بەیانەکەی بەیەکەوە جەولەیەکمان کرد بە بەردەم مزگەوتی شەهید مەریوانە، ئەوەی کە ئەچی بۆ مەنتیقەی قولەرێسی. کوڕی باشێک بەبێ ئەوەی هیچ کەسێک پێی وتبێ، بەس لەبەرەوەی مەزاجی ئەو بەیانییە نەبووە، دەستی یاوەتە تەوراسێک 62 بوو ئەگەر 63 دار سنەوبەر کە باڵای هەرێکەی باڵای زەلامێک ئەبوو بڕیبووی و لە تەنیشتی خۆیا داینابوو. ئەمە یەکێکە لەوانەی کە کۆمەڵگای ئێمە پێویستە هەر چۆنێک بێ وشیاری بکەینەوە کە ئەم دارە زەرەری بۆ تۆ نییە بگرە ئیسفادەی بۆ تۆ هەیە. یانی ئەمە لە یەکێک لە ڕۆکانەوە ڕاگەیاندن دەوری زۆر سەرەکی ئەبینێ لە وشیارکردنەوەی تاکی کۆمەڵگا. وابزانم بەو هەموو کەناڵە ئیعلامیەی کە هەمانە هیچ کەناڵێکی بینراو بۆ بیسراوەکان نا بینراوەکان زۆر بە کەمی ئەیبینم کە لەسەر ژینگە قسەکات. بەرنامەی سەعاتی هەبێ یا دوو سەعاتی هەبێ بە بەردەوام بەرنامەی خۆیانیان هەیە زۆر بە کەمی باسی ژینگەیەکەن. ئەتوانێ هەر لەو ڕاگەیاندنە ئاگەدار بکرێتەوە ئەوەی کە لە بیرەوەری خۆمان ئێمە زۆربەمان، زۆر گەنجەکان نا، لە ماڵەکانا هەر هەمووی سفرەیەک بۆیان سڕی و بۆ بەیانی دایانەنایەوە. ئێستا هەموو ماڵێک هەموو ژەمێک سفرەیەکی سەفەری فڕێ ئەیات، یانی تۆ وەرە بێنە بەرچاوی خۆت عەدەدی ماڵەکانی شاری سلێمانی، سنووری شارەوانی سلێمانی باس کەم، ناگاتە 500 هەزار ماڵ. بە دوکانەکانەوە ناگاتە 550 هەزار ماڵ هەموو ڕۆژێ بێ لە تەندروستی بێ لەو کۆمەڵگا نیشتەجیانەی کە خۆیان خۆڵ و خاشاکی خۆیان فڕێن هەموو ڕۆژێ ئێمە 1200 تەن پاشماوەی خۆڵ و خاشاکی ماڵانمان ئەین خواردەمەنی و بڵێن ئەوەی کە ماڵان فڕیات ئەمەمان هەیە ئەمە کارەساتێکی گەورەیە لە ڕووی ژینگەییەوە ئەکرێ ڕاگەیاندنەکان وا لەو خوشکانەمان بکەن کە لە ماڵەوە سفرەیەکی سەفەری دانەخا ئەکرێ ڕاگەیاندنەکان وامان لێ بکەن کە زۆر شتی پلاستیک هەیە بەکاری نەهێنین ئەمە لەوانەیە من نەتوانم دەمم پێیان بگا، بەڵام ڕاگەیاندنەکان ئەتوان کۆمەڵێک خەڵکی شارەزا داوەت کەن و لە ڕێی ڕاگەیاندنەکان، چونکە ڕاگەیاندنەکان ئەچێتە هەموو ماڵەکانەوە. بە کوردیەکەی ڕێی من ڕاگەیاندن هەتا بە قوت بکرێ زۆر دەوری باشی ئەبێ لە پاک ڕاگرتنی ژینگە. ئەمە یەکێک لە تەوەرەکان. تەوەرەیەکیان ئەو خوشکە بەڕێزەمان وتی نووسراومان کردووە بۆ شارەوانی، قسەکەی زۆر تەواوە، نووسراومان بۆ ئەکرێت، بەڵام من پێشنیارێک ئەکەم لەوانەیە لە دوو سێ شوێنی کە کردبێتم، ئەمە ئەوەیە کە مەسرەف ناکەوێتە سەر شانی حکومەت، لەوانەیە هاوڵاتیەکان ببێ بە مونافەسەیەکی شەریفانە. ئەگەر باسی سلێمانی بکەین، ئێمە بە هەرێم باس ناکەین بە کاملی سلێمانی، لەوانەیە 200 300 ملیۆن دۆنم زەویمان هەبێ کە زەوی ئەچێنرێ، ئەم زەویەی تر ئەکرێ بە گەنم، ئەکرێ باسی باخەکان ناکەم، ئەو زەویانەی کە بە وشکە ئەچێنرێ، گەنمە، پاقلەیە، نیسکە، نۆکە، جۆیە، ئەو زەویانە. ئەکرێ بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی سلێمانی ئەم پێشنیارە بکا، داوا لەو جوتیارە بەڕێزانە بکا هەریەکە بەپێی ژمارەی ئەو دۆنمانەی کە هەیەتی تەنها چەند دۆنمی هەیە ئەونە دوو داری بڕوێنێ نەژێت بە شێوەیەکی عیشوایی بیڕوێنێ پەرت و وازەی کا، ئەکرێ وەکو ڕیزێک سیاج لە بەینی زەویەکانی خۆی و زەویەکەی تەنیشتیا، باسی ناو سنوری سلێمانی ناکەم باسی سنوری شاری سلێمانی بە کاملی یەکەم یانی بە قەزا و ناحیەکانیەوە یانی بۆ نمونە کە تۆ لێرەوە چی بۆ هەڵەبجەی شەهید لەوانەیە ملیۆنێ دۆنم زەویت هەبێ ئەکرێ هەر فەلاحێک لەو فەلاحانەی کە ژمارەیان 100 هەزار فەلاحە یەکی دە دار بڕوێنێ کاتە ملیۆنێک هەرێکی دە دار بڕوێنێ بۆ نمونە ئەگەر یەکی دە دۆنمی هەبێ کاتە ملیۆنێ دار لەوانەیە بچێتە چەند ملیۆن دارێک ئەمە یەکێکە لەوانەی کە من قەناعەتم وایە ئەگەر ئێمە جوتیارە بەڕێزەکان هان بەین ئەگەر بە شێوەی خۆبەخشانە بیکەن ئەگەر زەختیان لێ بکەین ئەگەر بە تەکلیف بێ یعنی جوتیارێک هەزار دۆنم زەوی هەیە ئەتوانێ هەزار دار بڕوێنێ و هەفتانەش تراکتۆرێک کوی بۆ بگرێ بۆی ئاوی بە هەر تراکتۆرەکەی خۆی کە ئەو کردی ئەم کەسەی کە 100 دۆنمەکەی هەیە یا 50 دۆنمەکەی هەیە ئەمیش تەشجیع بێ وەکو ئەمیش ئەیکا بە هەمان شێوە. بە نیسبەت شاخی گۆیژەوە، تەکمیلەتەن بۆ قسەکانی جەنابی تابان خان، چوار کۆمپانیا هاتۆتە پێشەوە، ئەم چوار کۆمپانیایە 750 دۆنمیان لە شاخی گۆیژە سەوز کردووە. یەکەم کۆمپانیا کە دەستی پێکرد کۆمپانیای ئاسیا سێڵ بوو، لەبری ئەو ئەو پڕۆژانەی کە هەیە لەم شارەیا داوای لێ کراوە 200 دۆنم سەوز بکا، ئاسیا سێڵیش بە هاوکاری ئەم CDO ی ئێمەی لە دانیشتوو چونکە ئەمان بۆی بەڕێوەبەن هەڵساوە بە سەوزکردنی 200 دۆنم لە شاخی گۆیژە، ئەو 200 دۆنمە نزیکی ئەم ڕەقەمانەیان تەقریبیە چونکە لەبەرم نییە بەس دەتوانم بڵێم نزیکی 23 هەزار دار هەمە جۆرە ئەو دارانەی کە لەو شاخەیا ئەڕوێن کۆمپانیای ئاسیا سێڵ 23 هەزار داری تیا ڕوانووە. و پێویستیشە لەسەری بۆ ماوەی سێ ساڵ بە بەردەوامی خزمەتی بکا، پار بە کاملی خزمەتی کردو ئەمساڵیش وا لە خزمەت کردنیایەتی، ئەگەر یەکێ لەو دارانە وشک بووبێ لەم ساڵە داری تازە ئەڕوێنێتەوە. ئەمە کۆمپانیای ئاسیا سێڵ. کۆمپانیای قەیوان بە هەمان شێوە ئەوانیش 200 دۆنمیان وەرگرتووە، ژمارەی دارەکانی کە ئەوان ڕواندویانە لەبەرەی کۆمەڵێ داری تیا بوو شوێنەکەیان ئەوان لە نزیکی 20 هەزار دارایە ئەو دووە دارانەی کە پار ڕوانویانە. کۆمپانیای تانوپۆمان هەیە ئەویش 200 دۆنمی وەرگرتووە هەر بە تەنیشتی ئەوە یانی ئەمەی کە باسیەکەم کە لێرەوە سەیری شاخی گۆیژە بکەی لە تەنیشتی نەخێر هەمووی نیە لە تەنیشتی ئاڵاکەی کوردستانەوە بە ئیتیجاهی بە ئیتیجاهی دەسە بە ڕیجای ڕۆژهەڵاتی شاخیا دەستی پێکردووە هەتا گەیشتۆتە ئەو سنوورەی ها دوو سێ ساڵ لەمەو پێش سووتا کۆمەڵە داری زۆر ئەو دارانەی کە سووتاون ئەوە کۆمپانیای ماس سەوزێکات یانی تانوپۆ ماس سەوزێکە تان و پۆ سەد دۆنمیان لەویا وەرگرتبوو، کردی 700، دواتر لە ڕووکاری ئەم دیوە 50 دۆنمیکەیان وەرگرتووە، یانی 750 دۆنم سەوز کراوە کە عەدەدی دارەکانی لە 80 هەزار دار بەرەو ژوورترە، ئەمە کە سەوز کراوە، پار بە کاملی خزمەت کراوە، بڕیارە ئەم ساڵ و ساڵی کەش خزمەت بکرێت دواتر تەسلیم بە بە بەڕێوەبەرایەتی ژینگە و پاوانی سلێمانی بکرێتەوە. یەک وەڵامم هەیە بۆ کاک کامەران لەسەر سیارەی کیاگان بۆ ئەوەی گاز بەکارێنن و دووکەڵیان زۆر زۆرە چەندین جار ئیمە سەدان سیارە وەکو ئەم سیارانە غەرامە کراوە لە ڕێی فەرمانگەکەمانەوە بەڵام ئیمە چەند چاومان هەیە تاکو هەمووی ببینین بەڵام ئەمە ئەکەوتە سەرکی نەوت و کانزا کە ئەو ئەو ڕەزامەندی دەم بە کواڵیتی ئەو بانزینە و ئەو گازە کە بەکارێنن سیارەکان بە عام. چونکە دوو ساڵ لەمەو پێش لە داواکاری گشتی نووسراوێک بۆمان هاتووە ئەڵێ ئاگادارمان بکەن بە هەموو مەعلوماتەکانتان کە بۆچی شاری سلێمانی وای لێ هاتووە بەیانیان سەر لە بەیانە سەعات پێنج و چوار و پێنج ئەو ناوە لەگەڵ ئێواران دووکەڵێکی ڕەش هەیە لەسەر سلێمانی هەمووی بەتەبعەن بە ئیمە بە بە شێوازی عیلمی وەڵاممان داوە بەڵام تا ئیستا هیچ ئەنجامیگی نیە ئەعتیادی زۆر ئەعتیادیە چەند ساڵی پێ ئەچێت تاکو ئیش لەسەر بکەن ئەوە پێم باشە بەدواداچوون بکرێت بۆ کواڵێتی بەنزین و ئەو گازە کە بەکاری هێنن بۆ نمونە محەتەی معالەجە ئاوەڕۆی هێن مەعمەلەگان نەخۆشخانەگان سیتیەگان هەرچی پڕۆژەیە لە ناوی سلێمانی بەپێی ڕێنمایەگانی خۆمان ڕێنمایی ژینگە هەموو پڕۆژەگان ئەبێ یەکەی چارەسەر ئاوەڕۆیان هەبێت ئەو ئاوەڕۆ یان بەکاری بێنن دووبارە لە پرۆسێس ئیشەکەیان یان بۆ سەوزایی یان ئەڕواتە ئاوەڕۆی گشتی فە لەبەر ئەوەی یعنی خۆی تەکلفەیگە یەکەی چارەسەر ئاوەڕۆ هەر تەکلفێکی زۆر زۆرە طبعا بەپێی نەوعی ئیشەکە ئیشی ئەو مەعمەلە بۆ نمونە ئیسە گەلڤەنایز هەیە ئاوەڕۆگەی کیمیاویە ئاوەڕۆی کیمیاوی سڕفە و زۆر پیسکەریشە یانی دەرەجە یەکە لە پیس لە پیسکردن تەکلفەی معالەجەگەی ئەگاتە پەنج دەفتەر تاش دە دەفتەر کەم نییە تو دە دەفتەر سەرف بکەیت لەسەر مەحەتەی معالەجەیەک ئاوەڕۆ دووبارە بەکاری نەهێنیت هەر گوناحە ئەوە بە عەکسەوە ئێمە فەرزمان کردووە لەسەر هەموو پرۆژەگان کە یەکەی چارەسەر ئاوەڕۆ دابنەن لە ڕێی لیژنەگانمانەوە تیمەگانمان بە بەردەوامی بەدواداچوون کەن بۆ هەموو پرۆژەگان بە خەستخانەگانەوە ئیستا تەقریبەن خەستەخانە ئەهلیەگان کاک سوبحانیش ئاگادارە لە ڕووی سەوزایی و لە ڕووی مەحەتەی معالەجەی ئاوەڕۆ هەموویان بەشداریان کردووە لەم ئیشە. بۆ نمونە سەوزایی هەرچی پرۆژەیە ئەگەر شونی نیە بۆ سەوزایی لەناو پرۆژەی خۆی بەپێی یاسا ئەبێ قەرەبووی بکەت لە شونێکی تر تەبعەن بە ڕێژە قەرەبووی کەت ئەوەک ئەتوانێت لە شونی خۆی بیکەت با بیکەت بۆ نمونە پرۆژەی ئەلف و با و جیممان هەیە ئەوەی ئەلفە ئەبێ لە سەیا 25 سەوزایی هەبێت ئەلف و با جیمەگەیش لە سەیا دە جیم تەبعەن پرۆژەی پیسکەر ئەوانە کە یعنی زۆر کەم یعنی حەساب کریەن بە پیسکەر لەناو پڕۆژەی خۆیان ئەبێ ڕێژەیەک لەو سەوزایە هەر بکرێت لەگەڵ پشتێنەی سەوز تەوان ئەمە پشتێنە سەوز علاقەی نییە بە لە سەیا 25گە یعنی لەوانەیە بگاتە لە سەیا 40 لەگەڵ پشتێنەکە بەڵام ئەگەر نەیان کرد هەر بە تەکید غەرامە کریان و مجبورن بیکەن لە دوای غەرامەگەیشەوە دەفع غەرامەیشکەن و مەجبورن ئەو ئیشەشە بکەن و کردومانە بەسەریان جێبەجیمان کردووە لەگەڵیان و یەک شتیگی زۆر زۆر گرنگ هەیە لێرە کە جیاوازی هەیە لە تعلیماتەوە لە بێن دائرە و دائرە سە بۆ نمونە کێڵگەی پەلەوەری بەپی تعلیماتی خۆمان ئەبێ مەحرقەی هەبێت بۆ فۆتاوەگان نابێ فڕ بێت لە ناو چاڵیگ و ئەیجا ژیرزە ئاوی ژیر زەوی پیسکەت خاکیشە پیسکەت لەگەڵیا بە تعلیماتی زراعە نا ئەڵێ چاڵ باشترە لە مەحرقە ئیمە بە تەعلیماتی خۆمان فەقەت مەحرەقە بەکار هێنت کەس جێبەجی ناکەت پیشتیان بەستووە بە تەعلیماتی زراعە ئەوە کێشەیەکی زۆر گەورەیە تەبعەن بەڵام خۆزگە دوو تەعلیماتی هەبێت هەر وزارەتێک تەعلیماتی خۆی جیاوازە بۆ نمونە ئیسەی ڕێژەی لە سای 25 مان هەیە لەوانەیە لە زراعە لە سەیا دەیە 25 نەبێت ئەوە کێشەمان هەیە کێشێکمان هەیە لەگەڵ وەبەرهێنانیشە زۆر اختلافمان هەیە لەگەڵ وەبەرهێنان لەگەڵ کاک عزیزیشە زۆر زۆر اختلافمان هەیە ئەو پشتگیری زۆر پشتگیری لە پرۆژە وەبەرهێنانەکان کرد ئەڵێ ئیوە مەجبور نین یان بۆدان نییە تعلیمات جێبەجێ بکەین بەسەریانە بێ ئاگادار ئێمە بکەین دوایی ئێمە لە ڕێی خۆمانەوە ئاگاداریان کەینەوە. ئایا لە بواری ژینگەشا گەندەڵی ئەکرێت؟ من ئەمەوێ وەڵامی ئەو پرسیارە بدەمەوە، بەڵێ لە بواری ژینگا گەندەڵی ئەکرێ باش، زۆر باش ئەکرێت. چۆن؟ ئێمە پێشتر ژینگە بە دایرەیەکی کەم سەیر ئەکرا، ئەمە حەقیقەتێکە. کاتێک بۆ نموونە بەڕێزان باشتر دەزانن کە لە شارەوانی یاخود لە وەبەرهێنان کە مۆڵەت ئەدەن، پرۆژەیەک تەحویلی سیانزە دایرە ئەکەن. بۆ ئەوەی کە ڕەزامەندی ئەو سیانزە دایرەیە وەربگیرێت تاوەکو دواتر مۆڵەتە گشتیەکەی پێ بدرێت، مۆڵەتە ڕەسمییەکە. یەکێک لەو فەرمانگانەی کە بۆی ئەنێرێت فەرمانگەی ژینگەیە. پڕۆژەیەک بۆ نمونەش شوێنەوار تەبیعیە زۆربەی شوێنەکان لانە شوێنەوار ئەسەری شوێنەواری تیان نیە هیچ کێشەیەکی نیە ئەڵێ شوێنەواری کێشە منە بۆ نمونە دوورە لە ئاوی ژێرزەوی هەندێک بابەت هەیە ئەوان بە ئاسانی ڕێگەکە لەوێ تێپەڕە بێت ڕێنماییەکانی ژینگە تۆزێ قورسن کە قورسن مامەڵەیە مامەڵە پێوەکردنیان خۆشترە چەورترە بۆیە ئەتوانرێت زۆر زۆر بە ئاسانی کە کەسێک کە لە ژینگە بێت ئەتوانێت زۆر زۆر بە ئاسانی کە من بەڵێ من بۆ خۆم سەرۆکی لیژنەی بەدواداچوون بووم زۆربەی کاتەکان لە ژینگەی سلێمانی ئەگەر بمویستایە ئێستا بە لێکزیزەکەوە هاتم بۆ ئێرە کە ئێستا سیارەی هاوڕێیەکم هێنامەوە بۆ لەگەڵ خۆمە ئەمتوانی ئێستا شوقەم هەبێ ئەمتوانی هەموو شتێکم هەبێ دەیان پرۆژە هەیە لەبەر سەوزایەکەی لەبەر یەکەی چارەسەری ئاوەڕۆکەی لەبەر دانانی فلتەرەکەی فلتەرێکی پێدانی بای دە دەفتەرە ڕێکەوە بە دەفتەرێک بە دوو سەوزایەکەی پێویستە دوو دۆنم سەوزکەی سەوزایی نیە لەگەڵی ڕێکەوە بۆیە ژینگە یانی پێویستە لە دیوانی چاودێریدا لە ژینگەی لۆ لاینایە زۆر چاویان لە ژینگە بێت ژینگە شوێنێکی چەورە ئەوەیە کە وەڵامی ئەو پرسیارە کە بەڕێز ئایا لە ژینگەیا گەندەڵی ئەکرێت؟ بەڵێ نزیک دوانزە سیانزە پڕۆژە هەیە لە سلێمانیا کە تەنانەت داواکاری گشتی و ئەنجومەنی پارێزگای ڕەزامەند نەبوون بە مۆڵەتی مۆڵەتیان پێدراوە دڵنیابە مۆڵەت پێدران بەبێ هۆ نییە بەبێ پاداش نییە و دوان سیانێک لەو پڕۆژانەش ئیعلام هەرایان لەسەر دروستکردن لەسەر لەسەر شەسی سلێمانی بۆیە لە ژینگەدا ژینگە توانن هەندێک لە ڕێکخراوەکانیش دەتوانن ئەوەم بۆ ئەکەی یا لە ئیعلاما بڵێم فڵانە شتت کردووە بۆیە چەو کەسانی لە لیژنەکانن چوانی لە ئاستی ژینگە نەتوانن ئیشکەن بەڵێ ژینگە سێکتەرێک ئەتوانێت گەندەڵی چاکی تیا بکرێت ئەتوانێت پارۆکی چۆر وەکو زۆرێک لە دەوایرەکانی کە شارەوانی ناڵێم وەبەرهێنان ئەوان وەکو بڵێ حکومەتێکی بچووکتر یانی لە حکومەت گەوراتە خوارەوە شارەوانیە یانی دەسەڵاتی باشانە بەڵام لە دوای ئەوانەوە ژینگەیەکی لەو فەرمانگانەی کە ئەتوانرێت پاروی چەوری تیا بخورێت بۆیە بێت چاودێری باشی لەسەر بێت من خۆشمە. ڕای تۆ کە دەڵێی لەسەر مەسەلەی مۆڵەتەکانە و. لە ڕەزامەندیەکەی بۆ نمونە ئێستا حالەن پڕۆژەیەکمان هەبوو ماوەی پێشوو پڕۆژەیەکی وەبەرهێنانە ماوەی داهاتووش ئەکەوێتە کار من ناوەکەی هەڵنادەم لەبەر دواتر لانێ کەسێک ناوی بازرگانەکە بڵێ شتێکی شەخسیە بەپێی مەوقعەکەی مەسەلەن هەندێک پڕۆژەمان هەیە پڕۆژەکانی پۆلێنی ئەلف لانیکەم پێویستە پێنج کیلۆمەتر لە شوێنی نیشتەجێبوونەوە دوور بێت وەکو قیر وەکو ئاسن ئەوانە پێویستە پێنج کیلۆمەتر دوور بێت بەڵام ئەبینیت کیلۆمەترێک دوورە دوو کیلۆمەتر دوورە ڕێنمایەکە ناگرێتەوە بۆیە بە مقابل بە شتێک ئەو ڕێنمایانە چاکەکرێت با زیاتر لەسەری نەڕۆم کورت و پوخت وەڵامەکەی بەڵێیەکی زۆر زۆر بەقوەتە تیایە کە بەڵێ ژینگە هەیەتی یەک خاڵیکە کە ئەمەوێت لەسەری بڕۆم بابەتی پاشماوەی پزیشکی زۆر لەسەریان پاشماوەی پزیشکی ئێمە کێشەیەکی زۆر گەورەمان هەیە من دوێنێ من ئێستا حالم بە تەنسیب لە فەرمانگەی ژینگەی هەڵەبجەم تازە کراوەتەوە مانگێکە نەقڵم کردو چوون بۆ وێ لە ژینگەی سلێمانیش و لە هەموو شوێنەکان پاشماوەی پزیشکی ئێمە دوو جۆرمان هەیە هی نەخۆشخانەی ئەهلی هی نەخۆشخانەی حکومی حکومییەکە چ بە پاشماوەکەی چ بە دەرمانە بەسەرچووەکەی یەک شوێنمان نییە بۆ بۆ چارەسەرکردنی ئەوە ئەهلیەکان ئەینێرن ئەهلیەکان ئەینێرن بە پارە لە ڕێگەی سندیکاوە ئەهلیەکان ئیخلاص خان من خۆشم لە هۆبەی شارستانی خۆم بەرپرسی و بەشە بووم ئەهلیەکان لە ڕێگەی سندیکاوە کتابێکەکە مقابل بە پارێک لە کارگەیەکی چیمەنتۆ سووتێنرێت ما باقی حکومیەکە بە نەخۆشخانە و بە هەموو شتێکەوە خۆڵ عملەکە. تا ئێستا ئێمە وەکو ڕێکخراوی سروشتی کوردستان سێ پرۆژە یاسا بۆ چوار پرۆژە یاسامان ناوە بە پەرلەمان یەکێ لەوانە بۆ سەگە بێخاوەنەکانە باشە کە نەزۆک بکرێن ئەو شەڵتەرەی کە کرایەوە لەسەر داوای ئێمە بووە وەکو ڕێکخراوی سروشتی کوردستان کە لایەنێکی کە ئێستا خۆی کردو بە خاوەنی بەداخەوە کە ئەڵێم وە زۆرێکیش لەو سەگانە کە کوژرا وە زۆرێکیش ئێستا ئەوە کێشە سەرەکیەکانە کە ئێمە قسەی لەسەرەکەین کاک ئاکۆ باسی لە بەکارهێنانی کەرەسەی پلاستیکی کرد، بەکارهێنانی کەرەسەی پلاستیکی و هێنانی کەرەسەی پلاستیکی و نایلۆن کێ بەرپرسیارە لێی؟ کێ بەرپرسیارە لێی؟ ئەو بازرگانانە کێن کە حکومەت ڕێگەیان پێیا بیەننە ناو شارەوە؟ خۆ ڕێکخراو نییە ئەوە، ئەوە بازرگانەکانە. ئەی وا نییە؟ کاک ئاکۆ باست لە ڕاگەیاندن کرد، ئەسڵەن ڕاگەیاندن کار لەسەر ژینگە هەر ناکات. کاری لەسەر ناکات کاری لەسەر ناکات ئەوە ئەساسەکەیتی کە قسەی لەسەر بکەین بڕینەوەی 6 دار کاک ئاکۆ کە باسی ئەەکەی وەکو من وەکو نمونە باسەکەم. شوێنی تریشمان هەیە کە لە لای مەتارەوە و کە لە شوێنی ترەوە خۆش ئاگاو لێتی ئێمەش بەدواداچوونمان بۆ کردووە هەمووی ئەزانین کە دارەکانی بڕاوەتەوە شوێنەکە سووتێنراوە حکومەت هیچ وەڵامێکی نەبووە لەبەرئەوەی سەر بە لایەنێکی سیاسی و حیزبێکی دەسەڵاتدار بووە بۆ بەدواداچوون نەکراوە کەواتە ئەمانە وە داواکاری گشتیش ئاگادار کراوەتەوە لەسەری باشە لەسەر ئەو دارانە وە هیچ باشە بەڵێ. ئەکرێ شوێنێک پێشتر دار بووبێ ئەکرێ ئەمڕۆکە تۆ بیکەی بە بینایەکی کە لەبری ئەو دەردی دکتۆر عەلی ئێستا 80,000 دار لە شاخی گۆیژە ڕوێنراوە. بەڵێ ئاگادارم منیش. دکتۆر عەلی ئاگای لێیەتی. منیش ئاگادارم بەڵێ. 80,000 ڕوێنراوە. ئەکرێ ئێستا لەم ڕۆژانەیا کوڕێک هاتبوو بە خەیاڵیا بەردەم بانقی ئەربیلی نێودەوڵەتی پانزە داری بڕیەوە کاکە پانزەی بڕیەوە قوربان ئەو خیانەتە قوربان ئەو خیانەتە قوربان ئەو خیانەتە کەسێ بیکا خیانەت خیانەت نیە کاک کاکە سەیر بکە یەک واقع هەیە من جێی ئەم وەرەقەیە ئیشم پێیەتی تێی کێیە بەڵام جێی ئەم عەینەکەم ئیش پێ نیە ئەو دارانەی کە لەویا تێکچوون شوێنی هیچ پڕۆژەیەک نیە نە لە ئێستا نە لە ئایندەیا نە ئەشبێ بە شوێنی پڕۆژە جێی دارەکان باس بکە. جێی دارەکان بەڵام کێ وەستانی کاک ئاکۆ وەستاندنی ئەو پڕۆژەیە لەلایەن کێوە بوو ئەبێ ئەوە بوترێ وایە یان نا ئەگینا ئێستا کە کرابوو بە بینایەکی بازرگانی زۆر گەورە و زەخم بۆ لایەنێکی مەعنی هەموومان ئەوە ئەزانین. زۆر خۆشحاڵم کە بابەتی ژینگە ببێ بە پرسێکی زۆر گرنگ لە وڵاتی ئێمە. بڕوا بکە وەکو ئەو بەڕێزانە زۆر بەتان باستان کرد زۆر لە نەوت و شتی تر زۆر گرنگترە چونکە پەیوەستە بە ژیانی هەموومانەوە. ئنجا ژینگەش وەکو کاک کامەران فەرمی ئاوە، خاکە، ئەمەیە من ناچمەوە من بە تەنها لە بواری ئاوەڕۆ و ئاوا باسیەکەم بۆی بە کورت و پوخت. ئەگەر یاسا دەرچووە زۆر باشە ئەگەر دەرچووە ئەبێ بەدواداچوون بکرێ ئەگەر دەریش نەچووە بێ هەوڵ بەین دەریکەین یاسا بۆی چونکە هەست دەکەم لە هەنێ شوێن ئەڵێن یاسا هەیە جێبەجێ ناکرێ هەنێ جار ئەڵێن نییە یەکەم شتیان با کارێکی زۆر گرنگ بکەین بە کورت هەرچی پرۆژە وەبەرهێنانەکان ئیجازەکەی کۆتایی پێ نەیە پرۆژەکەی لێ وەرنەگیرێ یەکەکەی نەفرۆشرێ ئەگەر waste water treatment plant دانەنێ لەبەر دوو هەدەف یەکەمیان بەکاری بێنێتەوە بۆ ئاودێری باخەکانی خۆی دووەمیان load نەخاتە هێز نەخاتە سەر تۆڕی ئاوەڕۆی وڵاتەکەی ئێمە، شارەکەی ئێمە، چونکە ئەو پڕۆژەی بۆ خۆی کردووە. ئەمە یەک. دووەمیان هەموو نەخۆشخانەکان، هەموو پیشەسازیەکان لە هەموو دنیایە کارەساتی گەورە ئەوەیە مادەی مەترسیدار فڕێ بەیتە ناو تۆڕی ئاوەڕۆ. یەعنی من تۆڕی ئاوەڕۆی ماڵان کە بۆی بڵێین ئیعتیادی ماڵانم بەرێ بە کولفەیەکی زۆر کەم بۆ treatment ەکەم بەس یەک تۆز مادەی کیمیایی تیا بێ ئەبێ unit ێکی جیای بۆ بکەمەوە لەو حاڵەتەشا مکس بووە لەگەڵ ئاوەڕۆی ماڵەکانە یعنی لەوانەیە 100 هەزار مەتر مکعب بۆ من بێ 50 هەزار بۆ من لەبەر خاتی 5 هەزار مەتر مکعبی کۆمەڵێ خەستەخانە و کۆمەڵێ شوێنی بازرگانی من ئەبێ چی بکەم فلتەرەکەم بگۆڕم بە فلتەرێکی کیمیایی بایلۆجی و پاشان فلتەرێکی ئاسایی یعنی بە هەر سێ ترینەکەیا بڕوا بۆیە با تکایە ئەم هەموو پڕۆژە وەبەرهێنانە ئەکرێ، ئەم هەموو پڕۆژە بازرگانیە ئەکرێ، تکام وایە ڕێکخراوەکانی ژینگە و خۆشم وەکو ئەندازیارێکی شارەوانی بە خۆشم ئەڵێم و بە حکومەتیش ئەڵێین یانی کارێ بکەین زۆرمان بیرمان بۆ زۆر شتی بەڵام بۆ ئەمە ناڕوا بیکەین بە ئەمر یانی ئەبێ بکرێ ناکرێ وەری ناگرم پڕۆژەکە لێی زەویەکەی نادەمێ. چ کەسێک کەمتەرخەمە لە جێبەجێ نەکردنی؟ ببورە کۆنیش ئەتوانێ پێی بکەینەوە کۆنیش ئەتوانی پێی بکەن بۆ کۆن زەرەر نایە لەم وڵاتە کۆن ببورە با من تەواوی کەم ئیتر ئینشاء ئەوتم لەسەرتا ئەگەر یاساکە هەیە نعمە ئەگەر نییە دەریکەین ئەگەر هەیە و جێبەجێ ناکرێت بە هەموو مانە یەکەمان لە شوێنی خۆمانەوە زەختکەین جێبەجێکەین ئەمە کورت و پوخت پاشان بە نیسبەت ئەم هەموو بارانە جوانەی لە وڵاتی ئێمەیا بارێ، لەوانەیە ئێستا کاک دارا لێرە بوایە بوویتایە وشکە ساڵیە باران نابارێ، بەڵام ڕۆژی وایە ئەم هەموو بارانە بارێ لە تاو لافاو ڕاکەین. کاک مەحموو لە بەشی ئاوەڕۆ خواخوایەتی باران نەبارێ ئەڵێ خەڵک ئاوەی با. لەم لاوە من خواخوام بە باران بارێ ئەڵێن ئاو زۆر بێ. مشکیلەکە ئەمەیە water management ئیدارەی ئاومان سفرە لەم وڵاتەی ئێمەیا. یانی بەداخەوە وا ئەڵێم. ئاومان هەیە. یانی من ڕاپۆرتێکم خوێندەوە ئەڵێ هەموو تاکێکی میللەتی کوردستان 92 بۆ 93 مەتر مکعب نازانم ئەوەنە بڕ پێی ئەگا بەڵام لەوە سەتی حەوتی بۆ منیە سەتی نەوە و دووی ئەفەوتێ من بەکاری نایەنم کەس نازانێ چی لێیە ئەمەش سیستەمێکی زۆر بەسیتیەوێ ینی یعنی ئەم هەموو ئەندازیارە باشەمانەیە لەم لە شارەوانی هەم لە بەنداوەکانەوەی بەڵام تۆزێک کەسانی خاوەن بڕیار ئەبێ پشتمان بگرن. یانی بەسیترین شت ئەم هەموو لافاوە ئەبێ بۆ من بیر نەکەمەوە ئەم ئاوە بۆ بە دوو قەترە ئەبارێ یەکسەر لافاو دروست ئەبێ بەڵام لە شارێکی وەکو بەڕیتانیا 48 سەعات باران ئەبارێ لافاو نابینی ئەم ئەم پرسیارە خۆ خۆ ئەویش ناچێتە تۆڕی ئاوەڕۆوە هەدەفەکە ئەوەیە وەرە هانی ئاوەکە بە خزمەتی کە بچێتە ناو زەویەوە لەبەر چی لەبەری recharge ی ground water یشمان نییە بە سفرە لە هەولێر ئاوی ژێر زەوی چووە ژێر ئەرزەوە لەبەر چی لەبەری هەر بارانە باری و ناچێتە ژێر ئەرزەوە هەمووی بێ بە لافاو و خەڵکە ئاوی ماڵی خەڵکەی با لە سلێمانی بە هەوای ئەمە فکرەکە زۆر بەسیتە دیسان و لە پرۆژە وەبەرهێنانەکان و باسکەم پاشان بۆ شارەوانی خۆمان تکایە ئەو زەویەم بۆ مەکە بەم کاشیە بۆم مەکە بە surface ێک کە قەترەی ئاوی چووە سەر ببێ بە لافاو بڕوا لە هەموو دنیایا city center ەکان هەر هەمووی بە بیارتۆن ئەکرێ ئەسڵەن قیریان لابردەوە شەقام ئەمە بۆ قەترەیە باران من بیار ئەم شوورە بیارتۆنەکەم ئەلەویای سەتڵێ ئاوە ڕێژم ناگاتە ئەویا نازانین جا بەڵام ئەم کاشە سەتڵی ئاوە ڕێژم ئەکاتە لای ئەو دەرگایە ئەمە بۆ لەبری دووەم شتانەیە ڕێم نیا ئاو بچێتە زەویەوە ئەمە زۆر زۆر گرنگە ئەبێ هانی ئاو بێم بچێتە زەویەوە ئەمە چییکا حکومەت یعنی بیکا بە یاسا جێبەجێی کەین ئەخیر شتمان ئەو دروستکردنی بەنداوانە یعنی هەوڵ بین بەنداو بەنداوی بچووک ئەڵێم بەنداوێ ناڵێم ئەم هەموو پارە ئیملاقێ بێ ئینجا ڕێکخراوە ژینگە پارێزەکان من بە سیفەتی دوو ساڵ لە ئەوروپا بووم تەسەورەکەم ئەوان زۆر لە حکومەت ئیشان زیاتر پێ بکرێت چۆن نازانم ئەگەر بڵێ ئێرە شەرقی ئەوسەدا ڕێکخراوی ژینگە ئەتوانێت لەگەڵ وڵاتانە پەیوەندی کە ئەم هەموو NGO یە ئەم هەموو ڕێکخراوەیە وەرە کاکە شارێکمان هەیە ناوی سلێمانیە ئەم سلێمانیە تا ئێستا treatment ی نییە ئاوەڕۆی چاک ناکا یەک ڕەسمی تانجەرۆی بۆ بنێرە هەموو قژیان ئاوای لێیە ئەڵێن چیتان بۆ بکەین بە تاکید ئەم قسەیە تەواو بەڵام کەس ئەم ئیشەی نەکردوە من لەگەڵ یاباناغ نامە ئەنێرم جواب مەیاتەوە چۆن نایانکردوە ئەم کاکە گیان نا کراوە بە پلان و نێراوە بۆ ئیتیحادی ئەوروپی ئەڵێن fund مان بەرێ ئەو هەموو موشکیلەیەمان هەیە ئیش نایە زۆر بە تۆ باشە ئەڵێ زۆر من هەتاکو شارێکی ئەڵمانیا وەسابێ چیم ماوە لێ چۆن نەکراوە ئەتوانین کاکە ئەتوانین بە سیفەتێکی چکەین پارەیان بینێ ئەتوانین نیسبەتێ پارەیان بینێ هەر بە بەلاش نەبێ مەبەستمان fund ەکەیە مەبەستم ئەیە fund ەکە سەیرکە fund ەکە هەرچۆنێ بێ fund ێ پاکەین بۆم شارە سیمای پێشکەوتنی شارێک ئەوەیە کە من چوومە ناو شارەکەەوە چۆن بڵێم تونێلی هەیە بڵێم ویزگەی چارەسەری ئاوەڕۆی هەیە. بە نیسبەت شاری سلێمانی ئێمە لە ناو هەموو شاری سلێمانیا خەدەماتی ئاوەڕۆ full ە گەیشتۆتە هەموو ماڵێک هەموو بینایەک هەموو گەڕەکێک هەموو کۆڵانێک لە شانزە فەتحەی جیاوازەوە ڕژێتە تانجەرۆ زۆرمان قسە لەسەرەوە کرد کە زۆر زەرورە treatment ێک هەبێ بەڵام نییە ئەوە مەسەلەیەکی زۆر قورس و پارەیەکی زۆر گەورە و زۆری ئیش لەسەر کراوە و وەکو تابان خان جەنابی باسی کرد هەموو شتەکانیشی حازر کرا و لەگەڵ بایوەتەرا تەقریبەن عەقدیش کرا بۆ دروستکردنی ئەوە و کاک سەربەست سەرپەرشتیاری ئینەکە بوو ئەمانەمان هەموو کرد. شتێکی ئەساسی هەیە لەم وڵاتی ئێمە بە قانون لە پێش سویدەوەین بە قانون کە ئەو قانونەی هەمانە و دەرچووە لە پێش سویدەوەین بەڵام هەموومان موشتەرەکین لەوەی کە ئەم قانونە وەک خۆی جێبەجێ ناکرێ جا مەسەلەکە سیاسیە مەسەلەکە تەداخول کردنە مەس هەرچیەک ئەگینا ئیستا کەسمان کێشەمان لە قانونا نیە ئەوە باسی حکومەت دەکەم هەموومان باسمان کرد بە قانون هەموو شتێکمان سابتە هەمانە ئیشی لەسەرەکرێ ئەوە تا ژینگە ئەوە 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 ئێمە وەکو ئاوەڕۆ مەسەلەن بۆ غەسلەکان لەگەڵ ژینگە دە کۆبوونەوەمان کردووە ئیجبارمان کردووە کە بێ مەحەتەی تەسفیەی هەبێ ئەو ئاوی غەسلی سەیارەیەی کە یەتە دەرەوە نابێ بۆم فڕێ با چونکە ئاوەکەی پاکە کە ئیکا زۆر بەسیتە بە 25 وەرەقە بە 30 وەرەقە مەحەتەیەکی تەسفیە دانێ ئاوەکەی خۆی پاکاتەوە لەو زاهی و شامپۆی بەکار یەنا. نابێ نەیبێ نابێ نەیبێ بەمە حەل ناکرێ من نەیەمێ چونکە ئەگەر نەیەمێ ئیکاتە موشەبەکی باراناوەکەی بەردەمی خەلەلەکەم بۆ گەورەترەکا بۆ مەکاتەوە ئەوە هەموو شەبەکەکەم تێگەیا بەڵام ئێمە ئەمە چۆن ڕێک خەین نەبێ بە قانون هەمانە بەس کێ ئەتوانێ ئەمە فەڕز کا. کێشەی ژینگە زۆر لەوە گەورەترە بە یەک پانێڵ یانی بتوانین هەمووی دیاری بکەین نەک تەنها چارەسەر هەر هەمووشی دیاری بکەین قسەی من لەسەر ئەوەیە ئێمە چۆن بتوانین مەسەلەی پاراستنی ژینگە لە پۆلی یەکی سەرەتایی یان پێشتریشەوە بکەین بە کلتور ینی شخصی خۆم ئاراس کە ئەچێتە دەرەوەی سنووری ئەم وڵاتە ڕووم نایە کلێنس فڕێ بم لەبەری کلتور هەموو عەلم خەڵکەکە سیر مەکا بێ بە عەیبە بۆم بەس لە سلێمانی فڕێ مەڵێم با حکومەت بێڵیگرێتەوە ئەوە زۆر مشکیلە یانی مشکیلە گەورەکە لە مناڵێکی بچووکەوە دەست پێکا کە مەکتەبەکانە بینی سەیری لێیە چۆن لەم ژینگەیان مناڵە ئەتوانێت هەڵسوکەوت بکا یانی ئێمە ئەومان نەکردووە ئەمە لە دایک و باوکەوە لە مەلای مزگەوتەوە لە ڕاگەیاندنەوە هەموویان تەسیریان هەیە قسەی من لەسەرەوەیە کە چۆن وا بکەین کە. من مناڵەکەم فێر بکەم نەڵێ کابرای کەناسەکە هاو یعنی پێی بڵێ کە ژینگە پارێزگا چکە لە ئەسڵا بەڕاستی ئێمە کابرای خۆڵەکەین ئێمەی خۆڵەکە دروست ئەکەین نەک ئەو پیاوە بەڕێزی کە دێ بەو هەموو معانات و بەو هەموو معاش نەدان و بەو هەموو نەگبەتی کە تایە ئەژین هەر لانی کەم فێریان بکەین مناڵەکەمان ڕێزی بگرێ لانی کەم باشە شاخێک لە ڕووی زەمەنی جیۆلۆجیەوە دروستبوونی گردێک نەک شاخ دروستبوونی گردێک زیاتر لە ملیۆنێ ساڵ و بەرەو سەری پێچووە ئێمە دین لە ماوەی شەو ڕۆژێکا تەختێکەی نوێکین بە سیتیەک لە بەرامبەرەوەیا سەد دار ئەچێنین ئەنی بەڕاستی ئەمە حەلی ئەوە ناکات ئەبوا شوێنی دیاریکراو هەبێت کە ئەمانە ناوچەی قەدەغە بن بکرێن بە پارێزراوی سروشتی لە زۆربەی وڵاتان و ئێستش لە هەندێک جێگەی کوردستانە یعنی سەرەتای سەرەڵدانەتی پارێزراوی سروشتی دروست ئەکرێ وەکو پارکی نیشتیمانی با بڵێین یانی بۆ نمونە شاخی گۆیژە و ئەزمەڕ ئەبوا لە دامێنەکەوە تا کۆتایەکەی بکرایە بە پارێزراوی سروشتی نە ڕاوی تیا بکرێ تەنانەت ئۆتۆمبیلی تیا بەکار نەیەت یانی ئەوەی کە ئەڕوا حەزی لێ با بە پیاسە و بە پیادە پیایا بڕوا ئەوەی کە ناڕوا با نەڕوات نەک ئەوەی کە سیتی تیا کرێ یانی ئەو ئەو هەموو ئەو پرۆژانەمان بینیوە لەویا دروست ئەبێ. مەسەلەی لە یەکێ لە پرسیارەکانە لەم لاپەڕەیە نووسیوتانە چ بابەتێ بۆ داهاتوو پێشنیار بکرێت مەسەلەی پیسبوونی شاری سلێمانی بە ئۆتۆمبیل یانی بە دووکەڵی ئۆتۆمبیل یەکێکە لەو کێشانەی کە بەڕاستی ئەبێت چەندین زنجیرە پانێڵی بۆ ببەسترێ چونکە کێشەی دووکەڵی ئۆتۆمبیل و تایبەت کیاکان کە زۆر باسکران کێشەیەکی زۆر زۆر سەرەکیە و زائیدەن ئەم ئۆتۆمبیلە زائیدەن مۆلیدە ئەهلیەکان کە ئوستاز هەندێ مەعلوماتی خستە ڕوو. مۆلیدە ئەهلیەکان لە لایەکەوە کێشەی دەنگە دەنگت بۆ دروست ئەکا کە ئێستا کێشەی پیسبوون بە دەنگە دەنگ بە پەتای سەردەم ناسراوە لە هەموو دنیایا موشکیلەیە لە پەرەسەندنایە کێشەی هەوات بۆ دروست ئەکا و کێشەی پیسبوونی بینینت بۆ دروست ئەکا لە گەڕەکەکانا و زائیدەن کێشەی پیسبوونی خاکت بۆ دروست ئەکا چونکە زۆربەی دەوروبەری مۆلیدەکان ئەگەر تێبینی بکەین ڕۆن و پیسی و شتی مۆلیدەکەیە بێجگە لە هەموو ئەمانە یەک شتی کە ئەڵێم تۆزێک دوورە لە هەموو قسانەی کە باسمان کرد بە شەقامە سەرەکیەکانی سلێمانیە بڕۆ چاوت هیلاک ئەبێ بە ئیعلانات و بە قەتعە ئەمەش جۆرێکە لە پیسبوون کە پێوترێت پیسبوونی بینین بە هەندێک گەڕەکی سلێمانی یان بە زۆرینەیە بڕۆ هیلاک ئەبی لەوەی کە ئەوەندە تەنکەر و لۆری و تراکتۆر و فلان و فلان ڕاگیراوە لە ناو گەڕەکەکە ئەمە هەمووی کێشەی پیسبوونە یانی هیوادارم ئیش لەسەر ئەمانە بکرێت و بە دڵنیاییەوە کێشەکان زۆر زۆرن و بە پانێڵێک یان دوان یان سیان کۆتایی پێ نایە هیوادارم یانی وەکو پێشنیار بە جەناب ئەڵێم کە ئەمە بەردەوام بێ وەکو زنجیرە سیمینار بەردەوام بێت و کاتی زیاتریشی پێ بدرێت بەڕاستی. دەستخۆشتان لێکەم داوای لێبوردن ئەکەم پێش بەشێک لەو بەڕێزانە ئەگەر ویستبێتم قسە بکەم هەرچەنە خۆم لە ڕێکخراوی ژینگەپارێزی ئیشەکەم بەڵام قەناعەتم نییە بەوەی کە ئێمە ئەم کارەی ئێمە ژینگەپارێزی بێت، لە ئەسڵا مرۆڤپارێزییە. هەموومان باسی چیمان کرد با ئاوەکەمان پیس نەبێ و پلەی گەرما بەرز نەبێتەوە و پیسبوونی بینین و ژاوەژاو دروست نەبێ، ئەسڵی ئیشەکەمان مرۆڤپارێزییە، بەڵام ناومان ناوە ژینگەپارێزی. ژینگە ئەپارێزین بۆ ئەوەی خۆمان تەندروست و سەلامەت بین. ئینکاری ئەوە ناکرێت کە climate change، گۆڕانکاری ئاوهەوایەکان، ئێستا زەوی تەنێکی نەخۆشە و ئەتوانم بڵێم یەکێک لەو شوێنانەی کە زۆرترین نەخۆشیەکەی بەرکەوتووە بریتیە لە هەرێمی کوردستان هەم لایەنە مرۆیەکەی هەم لایەنە سروشتیەکەی وە دوو ساڵە وشکەساڵی و کەمبارانی و بەرتەسکبوونەوەی وەرزی زستان هەیە و بەداخەوە هۆشیاریە مرۆیەکەشمان بۆ جۆرە نییە یەک دوو بە یەک دووین دەست پێکەم یەکی لەوانەڵێ لە ناوچەی یەکسانی چونکە هەموو ڕۆژێک باران ئەبارێت تقریبا لە ساڵێکا زیاد لە 330 ڕۆژ باران ئەبارێ ئەڵێ هاوڕێیان کە مەوعید دائەنێن بۆ نمونە ئەڵێ پێش باران یەکە بینین یا دوای باران یەک دوای باران یەکە بینین لای ئێمەش وای لات و خەریکە بڵین کۆبوونەوەکەمان کردی دوای خۆڵبارینەوە یا کە پێش خۆڵبارینەوە لەبەر ئەوەی ئەوەنە دووبارە بێتەوە بە تایبەتی ئینشاڵا ئەم خۆڵبارینە پێویستە بە وەرزە گوازراوەکانی بەهار و پایزەوە و بەرەو کۆتایی ئەچێ و قسەیەکی تریش هەیە ئەڵێ چۆن ئێمە کاتێک کە شۆفێری ئەکەین پێویستە خۆمان بەستینەوە ئەڵێ زەوی بەم فەزایەوە هیچ پشتێنەیەکی نیە بیپارێزێ، پشتێنەیەکی نیە بیبەستێتەوە بیپارێزێ، تەنها هانای بۆ مرۆڤ هێناوە. ئایا مرۆڤ ئەتوانێ ببێ بەم پشتێنە سەلامەتیەوە بیپارێزێ؟ بە دڵنیایەوە نەخێر. سەبارەت بە پیسبوونەکان زۆرن، بەڵام ئەوەنەی کە دەرفەتم هەبێ و بتوانم قسەی تیا بکەم، پیسبوونی هەوا بیکەن بە دوو بەشەوە، هەوای شار لە تەواوی دنیایا هەوای هەموو شارەکان پیسە، مەعدا هەندێک شوێنی دیاریکراون هەیە بە تایبەت بازنە مامناوەندەکان یا ئەو شارانەی کە ڕێژەی سەوزایی زۆرە. بەڕاستی ئەم بەڕێزانە ئاماژەیان بەوە کرد کە ناشتنی درەخت لەناو ماڵەکانە کاریگەری ئەوتۆی نییە. نا، لەناو شارەکانە هەر ئەبێت چاندنی درەخت زاڵ بێت، سەرەڕای نزمکردنەوەی پلەی گەرما، سەرەڕای جوانکردنی دیمەنەکەی. بەڵێ. نا نا مەبەستم کۆ کۆ هینەکە لە ڕاستیا چیمەنیش هەر گرنگە چونکە یاسا پێمان بەڵێ یاسا پێمان ئەڵێ یاسای ژینگەی پێمان ئەڵێ مامۆستای بەڕێز یاسای ژینگەی پێمان ئەڵێ ئەگەر درەختێک ئەڵێ ئەگەر درەختێک ژێری درەختەکە ڕووتەن بێ کەمتر پلەی گەرمی دابەزێنێ وە کەمتر سوودی ژینگەی هەیە بە بەراورد بۆی کە درەختێک ژێرەکەشی چیمەن بێ هەوای لادێکانمان هیچ کێشەیەکی نییە ئێمە ئەبێ خەمێک لە شارەکانمان بخۆین کۆکو باستان کرد لە ڕێگەی ئۆتۆمبێل و مۆلیدە ئەوانەوە پاشماوەی ڕق من توێژینەوەیەکم لەسەر هەڵەبجە ئەنجام داوە ڕۆژانە نزیکی 101 تەن پاشماوەی ڕقی هەیە ئەم کاک ئاوات هەڵنەبم باسی سلێمانی کرد کاک ئاکۆ ڕۆژی 1200 1200 تەن پاشماوەی ڕق 1200 تەن ئەخرێتە کوێوە نازانم. ئەی بین ئێستا لەو گردەی کە ناومان ناوە تەمرەکە خۆڵە عەمەلەکە لەوێ لەسەر یەک کەڵەکەیەکەین و بە گەڵابە گڵەکەین بەسەریا کاک فاروقیش ئێستا شوێنێکی دروست کردووە پێڵێن ڕیسایکل کردنەوەی ئەو مادەیە تا ئێستا بە ڕەسمی نەچۆتە بواری جێبەجێکردنەوە چونکە کە بە ڕەسمی چووە بواری جێبەجێکردنەوە بێ گرێبەستێ لەگەڵ حکومەتا بکا لەبری هەموو تەنێک ئەوەندە پارەی باتە حکومەت بۆ ڕیسایکل کردن ئێستا خۆی ڕۆژانە ڕۆژی وا هەیە 1200 تەنەکە بە خۆی بۆ خۆی بەکار دێنێ ڕۆژی واش هەیە هیچ نابا جاری وایە لە مانگێکا پانزە ڕۆژی ئەیبا جاری وایە یەک ڕۆژ نایبا جاری وایە یەعنی ئەوە مەعمەلەکەی لەسەر دروست کردووە بەڵێ لەبری 200 جا کاک ئەوەی ئەوە لە ئێستا لە حالیە لەوەتی شاری سلێمانی هەیە لەوانەیە فەتەیەکی زۆر سوتێنرابێ بەڵام فەتەی دە دوانزە ساڵە ئێمە گڵەکەین بەسەریا تەبەقە تەبەقە بەڵێ گڵەکەین بەسەریا لە پارەوە کاک فاروق کۆمەڵێکی ڕا مەعمەلەکەی ئەو ئەگەر نەیشیبا یەکی گڵەکەین بەسەریا ماڵی ئاوابی ئەدات ئەمە حەلە یەک سەر چاو لە هەموان لە دوورترەوە هاتووم با دەرفەتەکەم زیاتر بێت ئەتاتورک ویستی ئەرشیفی عوسمانی بسووتێنێ وتی ئەی سوتێنم دوو مامۆستای زانکۆ ڕۆشتن مانیان گرت وتیان دەمانە دورین تا ئەمری لە برسانە تەواو پەشیمان بووە لە کارەکەی وتی ئەمە ئەرشیفی من نییە یعنی ئەم کۆبوونەوە و هەزارها توێژینەوەمان هەیە یعنی کەس گوێ ناگرێت دکتۆرە شاد دکتۆرایەکی هەیە لەسەر ڕێگاوبانەکانی سلێمانی و ڕادەی گونجان لەگەڵ ژمارەی ئۆتۆمبیلەکانە بزانم وەزارەتی پلاندانان وەزارەتی گواستنەوە شارەوانی تا ئێستا ئاگای لەم دکتۆرایە هەیە دکتۆرایەکە لە زانکۆی سلێمانی هاتووە کابرا ئیسە پلەکەی پرۆفیسۆر یاریدەدەرە ڕێگاوبانەکانی سلێمانی و تۆڕەکانی ڕێگاوبانی سلێمانی و ڕادەی گونجان لەگەڵ ژمارە و جۆری ئۆتۆمبیلەکانە یعنی پێویستە ئەم توێژینەوانە لەبەرچاو بگیرێن با ئەگەر زۆر بە خێرایی باسێکی ئاو بکەم ئاو جگە لە کێشەی پیسبوون ئێمە کێشەی بەفیڕۆدانمان هەیە و کێشەیەکی تریشمان هەیە پێوتری ئاوە سنووریەکان هەرێمی کوردستان مەعدا لقی عەفو سەرچاوەی ئاوی عوزێم نەبێ کە هەموو هەماڵین لق لە کاتێکا لق نییە سەرچاوەیە سەر جگە لە عوزێم یان ڕوخانە یان ئاوە سپیەمەی دەوروبەری چەمچەماڵ و خاڵخاڵان و کەرکوک بە دیجلە و بە هەر چوار سەرچاوەکەی تریەوە بە ئەڵوەنیشەوە هەمووی لە دەرەوەی هەرێمی کوردستانەوەیەت کێشەی گرتنەوە و گۆڕینی ئاراستەی ئاوەکە ئەمانەمان هەیە ئەمە کێشە سەرەکیەکەیە ئەکرێ ڕێککەوتن بکرێ و دوای ئەوە من بۆ نمونە من لە گەڕەکی کیمیابارانم لە هەڵەبجە ڕۆژی ناڕۆژێک لە چواری بەیانی ئاومان هەیە هەتا دەی شەو لە چواری بەیانی هەتا دەی شەو هەموو ڕۆژی ناڕۆژێک یانی لەوێ گەڵابە شۆری مۆری لە هەڵەبجە گەڕێکی کیمیاباران گەڵابە شۆری هەموو ماڵەتوانێت خەستێک دابنێ من خۆمان ئەتوانم ڕۆژ ناڕۆژە بڵم خەستەکەمان کراوەیە یعنی هەر کەسێک سەر حەزی سەر و پێ تەلەفۆنێکا بێن بۆ سەر و پێ ماڵتان پاکەم حەزی لە ماسیڵە بێن بۆ ماڵتان ڕۆژی ناڕۆژە ئێمە دە سەعات تا دوانزە سەعات ئاومان هەیە یعنی ئەمە بەفیڕۆدان نییە؟ یانی تا ئێساکێ بەدواچوونێکی دەقیق نەکراوە، بۆ نموونە ئاسنگەرێک لە ڕۆژێکا بڵێین سەت کیلۆ پاشماوەی ئاسن و وردە ئاسنی لێ بەجێ مێنێ، ئەمە چی لێ دێ؟ چی لێ دێ ئاسنانە؟ ئەم ڕۆنگۆڕانە چی ئەکەن لەم پاشماوەی دەبانە؟ ئەم ڕۆنە لەسەر ئەم جادەیە فڕێ ئەدرێ، ئەم فیتەر ئەم کارانەیەکە، هەنی بەدواچوونێکمان نییە. خاڵێکی تریش بە نسبەت ڕێکخراوەکانەوە، بە نسبەت ڕێکخراوەکانەوە هەر کەسێ هەر لایەنێک هەر گروپێک ناوێکی ناوە بۆ نمونە کوردستانی سەوز یا مەسەلەن ڕێکخراوی پارکە یا دۆستانی ژینگەیە ئەمانە ئەگەر ڕایەڵەی پەیوەندیەکانیان لە ئاستێکی باڵادا نەبێ ها دڵنیابن کە ڕێکخراوەکان تەمەنیان کورتە و زۆر کاریگەریان نابێت. بەڕاستی لەسەر پاشەڕۆی خەستخانەکان پاشەڕۆی خەستخانەکان ڕاستە شوێن هەیە منەوە مەعلوماتم هەبێت لە تانجەرۆ شەش فڕن هەیە پاشەڕۆی خەستخانەکان نەسووتێنن بەڵام کێشیان هەیە کێشەی سوتەمەنیان هەیە لەگەڵ کێشەی کارەبا زۆربەی کات کە دەرەقەت نایەن ئەمێنێتەوە ئەوانیش مەجبورن کەڵەکە ئەبێت ڕاستی کاریسێکی ئینسانیە پارچەی بڕاوی تایە ئەم پاشەڕۆی خەستخانانە شوێنی بڕاوی تایە کە عملیات دەکرێت وێڵداشی مناڵی تایە مناڵی لە بارچووی تایە هەمووی لوانە فڕێ ئەرێت. سەگی تیاوە پشیلی تیاوە بڕۆ سەگەکان ملیان ئەوەی لێ هاتووە بەڵام پاشەڕۆی پزیشکی دوو بەشە بەشێکیان بە سووتاندن ئەکرێت بەشەکەی کەیان ئەبێ بە ئۆتۆکلیف recycling کرێت دوو ئۆتۆکلیفمان هەیە یەکیان لە خەسخانی شەهید ئاسۆیە کە لە قڕگەیە یەکیان لە خەسخانی فێرکاریە هیچیان بە تەواوەتی ئیش ناکەن و بینە بینە ئیشەکەن و بەمێ پەکیانەکەوێت و مەجبوریش ئەو مادانی کە موادی سەمین لە سووتاننا ئەبن بە موادی سەمی تێکەڵ بەوە ئەکرێتەوە ئەوەی ئەمێنێتەوە من لەسەر تەندروستی ئەو معلوماتانەی کە هەمە لە خەستخان خراپترین شت و خەتەرترین شت پاشەڕووی خەستەخانەی هیوایە کە تێکەڵ بە ئاوەڕۆ بێتەوە لەبەر ئەوەی ڕۆژانە ئەو نەخۆشانی کە لویانن 50 بۆ 60 نەخۆش بەلایەنی کەمەوە و ئەتوانم بڵێم 150 من معلومات لە دکتۆر توانام وەرگرت 150 نەخۆش ڕۆژانە عیلاج وەرەگرێت عیلاجی شیمیایی وەرەگرێت لەگەڵ عیلاجی تیشکە تیشکیش و ئەویش هەمویان موادی یا کیمیایی یا تیشک دەرن و لە پاشە ڕۆکانێتە دەرەوە بە تایبەتیش لە میزە تێکەڵ ئەبێتەوە ئەم موادی تیشک دەرە ئەوەی تانجەرۆش کە باران ئەبارێ لەگەڵ بارانە کاکەجان پاشە ماوەی تایە بەکتریای تایە ڤایرەسی تایە حتا هی لقاحەکانیش ئەم ئەم نیدڵانەی کە لە لقاحەکان ئەمێنێتەوە و کە ڤاکسین ئەکرێت بۆ هەر یەکێک لە بۆ نمونە لە کۆڤید 19 پاشەڕۆکەی کە ئەمێنێتەوە ئەبرێتە ئەویانە تێکەڵ بە هەوا بێ و بڵاوە بێتەوە ئینجا کە تێکەڵ بە ئاو ئەبێت و ئەڕات هەم ئاویش پیسەکات هەم ئەچێتە ناو قوڵایی خاکیشەوە خاک پیسەکات. عەلا کولین من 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 زیاتر focus ئەخەمە سەر بابەتی ئاو چکۆم خۆم لە بواری ئاوا ئیشەکەم لە بواری quality ئاوا ئیشەکەم یەکەم شت لێرە کێشەمان ئەوەیە بەخوا شتەکان تۆزێ ورد بکەینەوە من دیقەتم ما تەنها بابەت داڕوانن بوو خۆ دڵیشم پێی خۆشە من سوود بەخشیشە مەوزوعی ئاوڕێکێ لە خاڵەکانە کە من نووسیم بۆ بۆتە بە کێشە بۆ ئێمە یەعنی فەرموو لەگەڵ ڕێزمەوە بۆ برادەرانی شارەوانی یەک نمونەی بەسیتان بۆ هێنمەوە هیچ هەماهەنگیەک لە بەینی بەڕێوەبەرایەتیەکانی ئاو و شارەوانیان نیە لە ساڵی 2011 لە دوکان لە قەزای دوکان باشە وەختێکمان زانی ئاگادار کراینەوە کە ئاوەڕۆی شیوی پیرێژن خراوەتە بەردەم ئەو پەمپانەی ئێمە ئاوی لێ وەرەگرین بۆ خواردنەوەی خەڵک باشە ئاوەڕۆی کۆمەڵ کۆمەڵگایەکی نیشتەجێ بوون لەوان بەش بە حاڵی خۆم لێپرسراوی کۆنترۆڵی جۆری بووم ئەو کاتە چەندین نووسراوم کردووە بۆ شارەوانی دوکان وەڵامێکم بەدەست نەکەوت دوای ئەوە چەندین نووسراوم کردووە بۆ بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکان وەڵاممان دەست نەکەوت ئێمە خۆمان ناچار بووین ژینگە ئاگادارن تەبعەن ئەوە هەماهەنگیمان هەبوو لەگەڵیانا ئێمە خۆمان ناچار بووین ئەو کاتە هەستاین بە گواستنەوەی پەمپەکانی وەرگرتنی ئاو کە چەندین ساڵە لەو شوێنە بوون ئەمە وەکو نموونەیەکی بەسیت هیوادارم کاک مەحموود لێرە بوو نازانم بەڕێوەبەری ئاوەڕۆکانە هیوادارم هەماهەنگیمان هەبێت لەمەولا نموونەی تریشمان هەیە باسی ناکەم سەرتان نایەشێنم ئەمە یەک دووەم ستانداردێکی ورد و دروستمان نییە ئەو بەڕێزە ماستەری هەیە لە ئاو ئاوەڕۆیە لەوانەیە زیاتر لە مەبەستەکەم تێبگا ئێمە خۆمان ئێستا تاقیگەمان هەیە لە ئاوی دەوروبەری سلێمانی باشە تواناکانمان محدودە ژینگە زۆر لێمە لە پێشترە و بە کادریش و بە ئامێریش فەحسی alkalinity ئەتوانین بیکەین بەڵام ستانداردمان نیە بەراوردی پێ بکەین لە ستانداردی عێراقیە ئەمە وەکو نمونەیەکی بەسیت باسی پیسبوونی ژینگە ئەکەین بەڵام پێوەرەکەمان چییە بۆی ئێمە ئەڵێین هەوا پیسە تەنها CO2 نییە کۆمەڵێک گازی زیانبەخشی ترە ئەڵێین ئاو پیسە کۆمەڵێ heavy metal و کۆمەڵێک پارامیتەری تری تیایە کە بوونەتە هۆی پیسبوونی ئاو. کێشەکەمان لێرە ئەوەیە زانی چی هەر هەمووی یەتەوە سەر ئاوی خواردنەوە ئەو دووکەڵەی کە لە هەوایە لە ڕێگەی باران بارینەوە چێتەوە بە ناخی زەویا و زەوی پیسەکە کابرا کشتوکاڵەکە ئەسڵەن هەر ناوی مادەکەی کە بەکاری هێنێ نایزانێ باشە پێڵێ کیمیا هیچ ڕێنماییەکی زانستی لە بەردەسا نییە کە بزانێ چ ڕێژەیەک و لە چ کاتێکا بەکاری بێنێ لە سا هەشتای ئەو پێکهاتە کیمیاویانەی ئەو پەینە کیمیاوی و ئەو موبیداتانەی کە بەکاری ئەهێنێ بۆ ئەعشاب و بۆ بورن لەوانەیە لە ڕووی زمانەوانیەوە هەندێ شتی عەرەبی بەکار بێنێ ئەچێتە کوێ ئەچێتە کوێ لە سا هەشتای ئەچێ بە ناخی زەویە لە سا هەشتا منە لەوانەیە بەشێکی ڕووەکەکە سوودی لێوەگرێ چارەسەر زۆر زۆرە پێشنیارمان زۆر پێیە پێ کاک ئارام گیان تخوا بوارم بە من هیچم نەوتووە هیچم نەوتووە بەس تخوا بوارم پێ بن ئەزانی چی مەوزوعی ئا سیک ئەمە یەکەم پێویستمان خاڵی یەکەم پێویستمان بە ستانداردێکی ورد و دروستە بۆچی بۆ ئەو پێکهاتانەی کە ئێستا لەسەر ئاستی جیهانی ئیشی لەسەر ئەکرێ هیچ ستاندارتێکمان هەیە خلاص خان بۆ ئەنتیبایۆتیکەکان ئێمە نیمانە ئەخ نە ئەبێ ئێمە بە یاسا ئیشی لەس ناتوانم ناتوانم چکۆ من بەراوردێکم بە 407 ساڵی ناتوانین بەڕێزم. سێ ئاخر ئەمە ئەبێ کێ ئیشی لەسەر کا؟ ئەمە ئەبێ هەماهەنگی لە بەینی وەزارەتی شارەوانیا وەزارەتی تەندروستیا بە پلەی یەکەم دەستەی تخوا با تەواو کەم عەلا عەلا کولین ئەمە یەک ئەمە یەک پێویستمان بە ستانداردێکە بە سوود وەرگرتن لە ستانداردە جیهانیەکان وڵاتە پێشکەوتووەکان بۆی کەین بۆی بیکەین بەچی پوختەیەکی ستانداردێک بگونجێ لە ژین لەگەڵ ژینگە و لەگەڵ پێگاتەی وڵاتەکەی خۆمانە بە ئینسان و بە دەور و پشتەکەمان ئەمە یەک دووەم پێویستمان بە تاقیگەیەکە کە بتوانین ئەو شیکارانەی تیا بکەین بۆی بڕیار بەین داتامان لەبەر دەستا بێ بڵێین ڕێژەی قوڕقوشم ئەوەنەیە ئەگەر لەسەر ئاستی هەرێمیش یەک تاقیگەمان هەبێ بەسمانە. کاکە یەک شتی زۆر گرینگ بە نسبەت بەڕاستی پشتێنەی سەوز زۆر قسەمان زۆر برادەران قسەیان کرد پشتێنەی سەوز بە نسبەت سلێمانیەوە من لەگەڵ ئەوام چونکە ناکرێت ناو شارە بکرێ بەس لە مەنتیقەی عەربەتەوە بێ بکرێ پشتێنەی سەوز زێر 50 مەتر کەمتر نەبێ چەند ڕیزێ دار بێ بەلایەنێک بۆ دە ڕیز دار بێ ئەوە ئەوە یعنی ئێمە لە سێ لاوە شاخەکان بکەین لە ڕێگە عەربەتیشەوە بڵێن 50 مەترێ بکەین ئەو بە نسبەت ینی منە کە من تقریبا 25 ساڵ لەو مەجالە ینی ژەکەم احساسم تەژیر و مەسەرەن تەسمیم وشتانێ بە نسبەت حەقە لە شارە من دەستخۆش لە کاکامرانەکەم بەڕاستی یەکەم کەس بوو کە گوێی لە زانکۆ و لەو کەسانە گرتوویان بۆ هەموو شتێک پرسمان پێگە یانی شەکانیش ئەوە لێ مەگرە بەڕاستی سەرکەوتووترە زۆر زۆر بە نسبەت باشتر وایە بۆ سلێمانی لیستێک بکرێ چ دارە ناجیحە و چی ناجیح نییە ئێستا من زەرا خەڵگە ناسم بەڕاستی بای ملیۆن دلار داریاناوە یەکە ساڵی پێ چۆ مێشک بووە ئەگەر مەسەر ڕێنمایەک لە شارەوانی بکرێت بڵێ کاکە هەر کەسە ئیشی گەرەوەی کرد ئەم یان دارە نەبەکار بێن شتێکی وا بکرێ باشترە. کاکە یەک خاڵی کەم هەبوو بە نسبەت بەڕاستی ئەو تەژیر و شتەی کاکرێمە لە گۆیژەیا زۆر بە شێکی عەمەلی کردمان من دەستخۆشی لە کاکاکو و لە شارەوانی لە لە پارێزگار و لە کاکاوتم کە ڕێی ماوە گرت بەش هەر شتێک ئەکرێ بە شتێکی عەمەلی و عیلمی بکرێ بەڕاستی یانی من لە چەند لیژنە بووم ساڵان لە زەمای دۆبەرەمە ساڵی ملیۆنە تەژید دارمان نەچان باوەڕکەم ساڵی دووەم هاتەوە 50 هەزاری ده هەزاریش نەما بۆ لەو ملیۆنە ئەو بۆ نە ئاودراو نە بە شێوەیەکی عەمەلی کراوە یەک شتیکە بە نسبەت بڵێین بریا بریا من ئەڵێم ئەم تەوسیاتانە بەش کوشەڵە کاگەران بیکە و ینی بەڕاستی سلێمانی نازانم لە چۆن ئەڵێ لە گرێژنە دەرچووە یانی من تەسەورەکە ئێستا لە خۆم لە ئاودان لە کولێ واتموانێ حەدیقەم کردو خۆم چووم ئاودا نە باخەوان گوێ لێگرێ چی لێگرت یانی بەڕاستی من خۆم چووم ئاو ماوە کەسی 20 ئەوەنە ساڵ خزمەتم هەیە سلێمانی یەک جار لە گرێژنە دەرچوو کەس بە قسەی کەس ناکا ئەوەیە یانی ئەوەیە ئەوە زۆر خراپە بەس سلێمانیش وایە من چوومە دووەک نووسرا بۆ باخەوان لە هەشتی بیان تا پێنج واریش بکە دە وڵی باخەوانێک من دو ساعتیش ناکە تەواو بووم دەست خۆشتان لێکەم بەڕۆکەش بەڕاستی بۆ یەک جوابی بۆ کاک ینی من دوێنێ لە گۆیشە بووم هەتا توێن توش حەساسی مۆنە تەب دۆسم خۆ بخۆرمە سێرم کرد بەڕوەکە بەڕوەکە لە زۆربەی دارەکان ناجحترە لە سنۆبەرەکانیش ناجحترە زۆر مهمە بەعکسەوە بەڕوەکە لەمێ ناجحترە زۆر زۆر ناجح بەڵێ بەس یەک ساڵ دو ساڵ ئاوی بە یەک ساڵ ئاوی بە تەواو. دەست و چاوتان خۆش بێ سپاس بۆ کاک ئارام بۆ ڕێکخستنی ئەم دیبەیتە بەڕاستی ئەم چالاکیانە زۆر پێویستە من هەمیشە ئەڵێم ئەوەی پێویستە بۆ کۆمەڵگەی ئێمە شۆڕشێکی فکریە ئەم شۆڕشە فکریە کاک ئارام لە ڕێکخراوەکەی خۆیەوە دەستی پێکردووە و سەرمەشقی ئەم شۆڕشەیە دەستیان خۆش بێت لێرەوە ئەتوانین هەنگاوەکان بنێین بەڵام بە کۆی گشتی ئەو قسانە کرا من گەشتمە یەک دەرئەنجام ئەویش ئایا حکومەتە خۆجێیەکە یاخود حکومەتە گەورەکەی کە هەمانە ئەتوانم بڵێم حکومەتێکی کەڕ و کوێر و لاڵە لەبەرئەوەی ئێمە باسی ژینگەمان کرد بەس تەنها لێرە هەموو شتەکان بە سلبی باسەکرێت کەواتە ئەوەی کە کراوە لە ئاست پێویستیەکانی تەنانەت ئێوەی فەرمانبەران و بەرپرسانی حکومیشانیە جا چ بگا بەوەی با هاوڵاتیان چۆن ئەتوانی لە سەدەی 21 کاتێک سەفەرێک بۆ دەرەوەی وڵات ئەکات برادەرێک باسی کرد شتێک فڕێ نادات لەبەرئەوەی لەوێ ژینگەیەکی باشتری بۆ ڕەخساوە ئەمە یعنی قسەکەی من بوو حکومەت بەڕاستی بەرپرسی یەکەمە بەڵام ئایا ئێمە وەکو چالاکوانان وەکو کەسانی دڵسۆز وەکو ئێوەی بەڕێزان واز لەم حکومەتە بهێنین یان چی بکرێ لەگەڵی ئەمەیان ڕێگە چارەسەرەکەی ڕێگە چارەسەرەکەی کاک ئارامە بەڕاستی جەنابت ئێستا ڕێک خۆت وەڵامی ئەمەی منت دایەوە کاتێک لە ئەوروپا ڕەتفعلێک وەرئەگیرێ بەرامبەر بە شتێک ئەو خەڵکە دڵسۆزە دێن لە بەردەم جێگەکە دانیشن ئەڵێ تا ئەمە نەکەی نایکەین ئێمە ئەبێ ئەمە بکەین بەڕاستی کاک ئارام دەست و چاوی خۆش بێت من ئەتوانم بڵێم پشتگیری جەنابتم بۆ ئەم پڕۆژەیە کە کرا بە نووسراو نەک هەتا هەولێر هەتا بەغداش لەگەڵ جەنابت دێم. پێویستە ئێمە حکومەت ملزم کەین بە داواکارییەکمان لەم لەم دیبەیتەیە نەک هەموو ژینگە یعنی داواکاریەکی زۆر بەسیت کە کە ئەو خانمە وابزانم لەو لەو ڕووە توانێت کار بکات لەسەری خەڵکی تانجەرۆ تا ئێستا چەندین جار کاک ئارام ڕێپێوانیان کردووە جادەیان گرتووە یعنی شتیان کردووە لەسەر ئەو ئەو کێشە ژینگەیە ئایا بەڕێزت ئایا ئەم بەڕێزانە چون چون یعنی لەگەڵ ئەو خەڵکەیا بوەستن کە ئەوان بەڕاستی حەقێکی خۆیانە خەڵکی دەربەندیخان من هاوڕێی زۆر نزیکم هەیە لەوێ کاک ئارام بە کۆی گشتی 80%ی خەڵکی دەربەندیخان ئاوی کانی ئەخوات.